sì. هاوڕێی ئەم جارە ویستمان باسی لەقتوونانی هەنگوی بکەین، شێوازی هەڵگرتنی بە شێوازی باشە. ئەو کاتە تۆ بەواوی دوودرێژ توانی هەڵیگریت و تووشی خراببوون نەبێت و کوالیتی هەنگوینەکەش تێک نەچێت. یەکەم جار بوو شانانەی کە هێنراوە لە لای هەنگەکەەوە، ئەینی ئەم شانەی ئەمڕی ئێستا بەم شێوەیە لە قوتوی نێن، پاشان بۆتان ڕوو نەگەین چی لێگرێت و چی لێ ناکرێت. سەرەتای هەموو شانەکان تەلی پێوەیە، تەلەکان ئەقرتێنی تا خوارەوە تەلەکانی پێوە نایەڵی. جاری دووەم ئەوە تەختێکی بووی بە شێوازێکی ڕێک دەرچێت بۆ ناو قاپەکان. ئەم شێوازە ئەم بەشەی ئەمسەری تەلی پێوەیە، ئەبێ تەلەکانی نەدەرکەیتەوە. ئەگەر تەلەکە دەرنەکەیتەوە هەنگوینەکە و خەسارە بێت. ئەوەڵمان گەڕای بە دیوە پێتریە، ئەم شێوەیە تەنەکەی لێ دەرەچێ. ئەمە تەل و هەنگوینەکەمان لە هەنگوینەکە جیا کردەوە. ئەم شێوازە ئەو قاپانی بۆیێنی بۆی بەکارێنی. ئێستا ئەمە قاپێکمان بۆیە ناوە بە سەرەکەی کە پس بێ. پاشم پێی قیاسی قاپەکە تۆ هەنگوینەکەی ببستن. ئەمە سەری قاپەکە من بە شێواز بۆی سەرەکە ئەتوانی شێوازە. ئێستا بەم شێوازە ئەتوانی بۆی بڕی، بەم شێوازە ئەتوانی بۆی بڕی، بە هەر شێوازە خۆت ئەتەوێ ئەتوانی بۆی بڕی. ئێستا بەم شێوازە بۆی ئەبڕین، ئەو کاتە بۆی زیاوکەم نەبێت لە قاپەکە، شێوازێکی جوان دەرچێ ئەم شێوازە. دوایەوە هەنگوینەکە هەڵەگری بۆ دیوەی کە خۆت بدڵتە، ئەم شێوازە ئاستی قاپەکە دەرەچێ. ئەبێ کێشانەی قاپەکەت کردبێ کە چەند دەرەچێ، ئەوەی سم کێشانمان کردو ئێستا بۆ کیلۆیەک ماوێتی 922 گرام بێ، کیلۆیەک و 62 گرام دەرچێ. سیوانە دام حاولەکەن شێوازێکی جوان با بە هەنگوینەکە. ئەوە 92 گرامێکیشی زیایە. دوایەوە ئەم سەری کەپسەکەیت، ئەم سەرانە خۆیان کەپسن هەوا نایەن، ئەمەم شێوەیە کەپسە بێ، کەپسە بزە بێ. دوای ئەوە ئەبێ ئەم هەنگوینە بکرێتە مجەمیدەوە بۆ ماوەی 48 بۆ 72 سەعات. بۆ کارەکەشی چییە؟ مڕەلی نایە، چونکە هەموو هەنگوینێک ئەگەری زۆر زۆرە مڕە لێیە، کە مڕەش لێیە کرمێنێ، کە کرمیشێنە خەڵک وازانی کێشە لە هەنگوینەکەی نازانێت. ئەم هەنگوینە هیچی خەلەلێکی نەوە، تەنها ئەوەیە نەکراوەتە مجەمیدەوە کرمی مڕەکە بمرێ. لەبەر ئەوە ئەبێ ئاگاداری ئەوە بی، ئەم کیلۆ هەنگوینێکی بە شیلۆیەکی بە نیوەیەکی بە هەرچەنێک بۆ ئەوەی 72 سەعات 48 سەعات لەناو مجەمیدەی هەڵگری، پاشان هەر کاتی هەڵگری، هەر چۆنی هەڵگری، هیچ کێشەی لە کوالیتی هەنگوینەکەدا نابەزن، چونکە بۆ یەک هەوای بەرناکەوە، دوو جەمجەمی دەکراوە بۆ هەموو شتێک. ئەتوانی تۆ بۆ بازارکردن دوو ساڵی دە سێ ساڵی بگەیتە بازار، هیچ کێشەیەک بۆ دروست. بەڵام ئەگەر هەوای یاو نەتکردە مجەمیدەوە لە هەردوو حاڵەکەتەکە، ئەگەری مڕەلیانی هەیە و ئەگەری شێ بەرزبوونەوەی شیە شێشی لە زاحابە بەرزبووی، ئەبێت هۆی ترشانی هەنگوینەکەت و خراپبوونی هەنگوینەکەت و کوالیتیشی دابازە بە دنیای بۆ خواردنیش نابێت. بە هیوادارم سوودی لێ ببینێت.